بە پێی پێشبینیەکانی شارەزایانی بواری جیۆلۆجی بەدوور نازانرێت لە ساڵانی داهاتوودا زەمین لەرزەی تونتر لەوانەی پێشوو لە هەرێم ڕوویانداوە ڕوو بدەن کە گوڕیان زیاتر لە 5 پلەی ڕێختر بێت. بەوەش بەشێکی زۆری ئەو بینایانەی بەستوونی بنیاد دەنرێن بەهۆی نەبوونی پێوەرەکانی زەمین لەرزە مەترسیان لەسەرە. دەبێت کاری جددی بۆ بکرێت کۆ دەگرۆزێتەوە ڕێگری بکرێت لەو بینایانی کە بە بێزانسییانە دەچێت بە ئاسمانە و شێوازی دروستکردنی بیناسازیەکان بە شێوازیکە علمی بێ. بەڵام لێرەشا بەداخێکی گرانەوە ئەم کۆنفرانسا ئێمە لە سەرەتای بوومە لەرزەوە لە شاری سلێمانیدا داتاکانمان لایە، بەڵام هیچ هەمەهەنگیەکیان لەگەڵ ئێمە نییە بەو شێوازی کە خزمەتگوزاریەکانمان پێشکەشکن. هیوادارم بەڕێزان و شارەزان و بوارانی جیۆلۆجی کۆنێکێک و هەماهەنگێک لە بێنی یەکتریا دروستکەن بۆ ئایندە وەکو پرسیارت کرد بەڕێزت ئەگەری و هەیە ئفتیرازی هەیە بوومە لەرزێک لە کۆدی 5 بەرەو ژوور و ئەمانە من تەسەورەکەم زۆربەی زۆری ئەو بینانە زەرەر بێنن کە تا ئەسە زەرەریان نەهێناوە. زەمین لەرزە دیاردەیەکی سروشتیە و بەهۆی دروستبوونی فشار لەسەر بەردووکانەکانی ژێرزەوی و جووڵەی پلێتەکان ڕوودەدات کە مەترسی لەسەر هەر شوێنێک کەلەی بدات دروست دەکات. لە هەرێمی کوردستانیش لە ماوەی 100 ساڵی ڕابردوو ئەو بوومە لەرزانەی ڕوویانداوە نزمتر لە 5 پلەی ڕێختەر بوون و مەترسیدار نەبوون. بەڵام لە دوای ساڵی 2001ەوە بوومە لەرزە لە ڕووی ژمارەوە زیادی کردووە. ئەو بوومە لەرزانە هەندێکی لە وڵاتە دراوسیەکانەوە دروستە بن و کاریگەریەکە هێگاتە لای ئێمە و هەندێکشی لە ناو وڵاتەکەی خۆمانە لە هەرێمی کوردستانە لەبەرەوەی فشارێکی زۆر لە ناو چین و توێژ و بەردەکانی ژێرزەویە کۆ بێتەوە بێتە هۆی دەرپەڕینی ئەو وزەیە بێتە هۆی لەرزینەوەی وڵاتەکەمان. لە هەرێمی کوردستان لە ئێستادا حکومەتی هەرێم سیاسەتی دروستکردنی بینای بە شێوەی ستوونی پەیڕەو دەکات، بەڵام ئەو پێوەرانەی وڵاتان بۆ ڕووبەڕووبوونەوەی مەترسیەکانی بوومە لەرزە ڕەچاویان دەکەن لە هەرێم ڕەچاو ناکرێت. بەوەش بوومە لەرزە لە ئاگەری ڕوودانی بەتوندتر لەو بوومە لەرزانەی پێشوو دەبێتە یەکێکی تر لەو کارەساتانەی مەترسی دەکرێت بەرۆکی کوردستان بگرێت. کارزانتارەکە ناڵی ئاسمانی پەیام سلێمانی.